بەڵابە ڕزان لە سلێمانیەوە سیمپۆزیمێک لەسەر کارەبا بەڕێوە دەچێت بۆ وەرگرتنی زانیاری زیاتر دەچمەلای پێم نێریکێنن گۆران عەبدوڵڵا. گۆران، سڵاوت لەبێت، وەم کاتت باش. زانیاری زیاتر لەسەر ئەو سیمپۆزیمەی کە لەسەر کارەبا لە شاری سلێمانی بەڕێوە دەچێت بۆ ئێمە بینەرانی کێنن ڕوم بکەرەوە. بەڵێ، ئەم کاتەی ئێوە بینەرانی کێنینیش باش. دیارە پەیمانگای تەکنیکی سلێمانی چوارەمین سیمپۆزیمی خۆی تایبەت کردووە بە گرفتەکانی کارەبا و چارەسەرکردنی کێشەی کەمی کارەبا. دیارەوەی کە لە سیمپۆزیەکە لە ڕوشتێکی جیاواز بوو لەبەرەوەی کە بەرپرسانی کە کارەبای سلێمانی ئاماژەیان بەوە کرد کە لە بەرهەمهێنانی کارەبا ئەمان کێشیان نییە یاخود کەمێتیان نییە، بەڵام لە کۆنتڕۆلکردن و واخود سەرفکردنی کارەبا لەلایەن هاوڵاتیانەوە لەو ڕۆی کێشانەیە کە نەیانتوانیوە تاوەکو ئێستا کارەبا بە شێوەیەکی باش کۆنتڕۆڵ کەن بۆی بتوان کارەبا 24 کاتژمێری بن بە هاوڵاتیان و هاوڵاتیانیش بە هەمان شێوە. هوشارێکی تەندروستیان نییە بۆ بەکارهێنانی ئەو وزێت بۆی کە نەبێتە هۆی بەفیڕۆدان و وەکو خۆشیان ئاماژەیان پێکرد. لەم ساڵا بەڕێژەیەکی زۆر زۆر کارەبا بەفیڕۆشوە لە شاری سلێمانی کە ڕێژەکەی زۆر زۆر زیاتر بۆ بەپی بەراوردەکەی خۆیان لە شاری سعودیە. من بۆ زانیاری زیاتر و بۆ ئەوی کە بزانین چۆن کۆنتڕۆڵی کارەبا کرێ و هەوڵەکانی بەڕێوەبەرایەتی کارەبای سلێمانی چیە بەڕێز کە کاسیروان محەممەد لەگەڵای کاسیروان، ئەگەر بفرمووییت ئێرە پێمان بڵێ ئێوە پلانتان چییە بۆی کە بتوانن کۆنتڕۆڵی کارەبا بکەن لە کاتێکا خۆتان ئاماژەتان بۆ کرد کە کێشەتان لە بەرهەمێنانە نییە، کێشەتان لە کۆنتڕۆلکردنە و هوشیاری هاوڵاتیانە. تەمەن دیارە، من دەستخۆشی لە پەیمانگای تەکنیکی سلێمانی یەکەم بۆ سازکردنی ئەم سیمینارە زانستیە بۆ چارەسەرکردنی کێشەی کارەبا و یعنی ئەو کێشەی کارەبا لە هەرێمی کوردستانە. تەمەن دیارە، ئاشکرایە کە گرفتی کارەبا یەکێکە لە گرفتە گەورەکانی کە ڕوبەڕووی خەڵکیش و حکوومەتی هەرێمی کوردستانیش بۆ تەوانێ. ئەساسی کێشەکە لە ئێستاە ینی بریتی نییە لە کەمی بەرهەمێنانی کارەبا. گرفتەکە بریتیە لە شێوازی بەڕێوەبردنی سیستەمی کارەبا لە کوردستانە. ئەم شێوازی سیستەمی بەڕێوەبردنە کە شێوازێکی کۆن و شێوازێکی بابڵین ئاڵۆز و دواکەوتووە، وای کردووە بەفیڕۆچوونێکی زۆر هەیە لە کارەبایە. بۆیە گوێگرتن لەم مامەستا بەڕێزانی پەیمانگای تەکنیکی و چارەسەرانی کە پێشنیاریان کردووە تەبەندیارە یارمەتی دەرەبێ بۆ ئەوەی کەوا زیاتر ئێمە شەنگاوەکانمان بۆ چارەسەرکردنی کێشی کارەبا بنین. ڕاستە ئێ ببوورێکا سیروان، لە ماوەی ڕابردووە هەوڵێکدرا بۆ دانانی جۆزەی 20 ئەمپێری. ئەم هەوڵە گەیشت بەکوێ و لە پێنجێن ئەوەی ئاگادار بینین بە پێزانیارەکە ئێمە جێبەجێ کراوە. ئایا سەرکەوتوو بۆ ئەم پرۆژەیە یاخودنا؟ خۆی بابڵێن پرۆسەی دیاریکردنی بەکارێنانی کارەبا پرۆسەیەکە یعنی لە هەموو دنیا هەیە، یعنی کێکە لەو بەرنامانەی کە پێویستە دامەزراوی کارەبا یا بابڵین وەزارەتی کارەبا ئەبێ ئەو بەرنامەی هەبێ ساڵانە کار بکا بۆ ئەوی چۆن ئاستی بەکارێنانی کارەبا کەم کاتەوانێ. ئەمە یەک بۆی بتوانێت بەفیڕۆدان کەم کاتەوانێ و بتوانێ بە بەردەوامی خواست و خستنەڕووی کارەبا لە یەکتری نزیک بکاتەوانێ. بەداخەوە ئێمە لە ماوەی دوسێ ساڵی ڕابردوو بینین ساڵ بە ساڵ بۆشایی بینی خواست لەسەر کارەبا و بەکارێنانی کارەبا گەورەترە بێ. ئێمە لە مەسەلەی یعنی بابڵین دیاریکردنی بەکارێنانی کارەبا کە ئەوەی پێوترێت جۆزێ 20 ئەمپێری کە پێشنیار کرا ساڵی ڕابردوو ئەم ساڵیش کە بەداخەوە بە کۆمەڵێ لێکدانەوەی جیاواز و بە کۆمەڵێک بابڵێن ئەوە نەتواندرا ئەو پرۆسەی جێبەجێ بکرێ، بەڵام ئێمە بە شێوەی ئەزموونی بابڵین هەمانە لە قەزای پێنجێن کەەوە چەند زیاتر لە 5 ساڵە هەیە ئەو پرۆژەیە سەرکەوتوو بووە بۆ کەمترین کێشەی تەکنیکی و سووتانی مەحاویلە و سووتانی برێکەرمان لەو سنوورەیە هەیە. ئێمە لە ئێستای ئەو پرۆژەیە بە گونجاوە زانین ئەگەر بکرێ ڕەنگە حلولی تر هەبێ، یعنی مەسەرێنم چارەسەری دیکەی زانستی هەیە وەکو دانانی پێوەری زیرەک و ئەوانە، بەڵام ئێمە ئێستا سیستەمەکەمان ئامادە نییە بۆ دانانی پێوەری زیرەک. باس لە قەزای پێنجێن کرد لەویا کارەبا 24 کاتژمێریە و بابڵین بەڵگە چییە بۆی کە لە سلێمانیش ئەو جۆزە 20 ئەمپێریدا بدرێت کارەبا بێتە 24 کاتژمێری؟ مەرجنی کارەبا بە 24 کاتژمێر لە سنووری پارێزگای سلێمانی. ئێمە لە حاڵە لە کاتەکانی بابڵین کە کاتی خواستی کارەبا زۆرە لە وەرزی زستان و لە وەرزی هاوینە کۆمەڵی کێشەی تەکنیکیمانەیە، سووتانی مەحاویلە، سووتانی قاتع، یعنی تۆ بۆ ئەوی ڕێ لەو کێشانە بگری تەنها چارەسەرێک لە ئێستاە کە زۆر گونجاوە دیاریکردنی بەکارێنانی کارەبایە لەلایەن هاوبەشەکانەوە. ئێمە ئەواڵین یعنی
ئەم دانانی بابلین دیاریکردنی بەکارێنانی کارەبا یا بابلین ئەوی پێوترێ سەرکرد برێکەری 20 ئەمپێریا ئەو چێشە فەنیانەمان کەمە کاتەوانێ و لانی کەمی سەعاتەکانی پێدانی کارەباش زیاکە ئەگەر بۆ نمونە بەڵێن 10 سەعات بێ بۆ مام بکە بە 15 سەعاتیش زۆر زۆرە چونکە یعنی دواجار هاوڵاتی کارەبایەکی مستەقیر وەرەگرێ یعنی نەک ئێمە گەڕەک هەبوو ئەم ساڵ زیاد لە 34 گەڕەکمان هەبووە کارەباش هەبوو نەیتوانیوە وەرەگرێ لەبەرەوەی باری زەرفی دەرەکانیان زۆر بووە گەڕەکە بۆ 40 ڕۆژ کارەبایی نەبووە لەبەرەوەی محاویلەکەیان سوتاوە پاسگاسیون بەرزتوانی بگەڕێتەوە بۆ کۆنفرانسەکە بەڵێ دیارە ئەوەی ئەم ساڵ ڕوویە لە شاری سلێمانیە لە وەرزی سەرما و سۆڵای و نەبوونی بوجە کە گرفتێکی زۆر لە کۆنتڕۆڵی کارەبا و سیانەی کارەبا هەبوو وای کە دوێنێ بەرپرسانی کارەبای سلێمانی ئەوانەی بیریان لای ئەوە بێ کە نەهێڵن کێشە لە تەکنیک و یاخود کۆنتڕۆڵی کارەبا جدوێ بیریان لای ئەوانەی بێ کە کارەبای 24 کاتژمێری بن بە هاوڵاتیانی شاری سلێمانی بەڵێ گەڕەمەوە لای ئەوە بەڵێ گۆڕان سوپاس بۆ تۆ سوپاس بۆ بیوانەکەشت بەڵە بەرزان